بڕیارە سبەی پەرلەمانی کوردستان کۆ ببێتەوە و خوێندنەوەی دووەم بۆ ژمارەیەک پێشنیاز یاسا و پرۆژە یاسا بکات لەسەر ئەم بابەتە من میوانێکم لەگەڵ دەبێت بەرز ئەرشەد تەها ڕاوشکاری ئابووری لە پەرلەمانی کوردستان لە هەولێرەوە لەگەڵمان دەبێت کاک ئەرشەد شەوتان باش بۆ ئەم وەرزەی پەرلەمانی کوردستان زۆر سوپاس سوپاس تیشک دەخەنە سەر چ بابەتی وەکو جەناب تامەش پێکرد بەیانی یەکەم کۆبوونەوەی وەرزی پاییزێ ساڵی سێمی خۆلی پێنجەم پەرلەمانە و وتاری سەرۆک فراکسیۆنەکان و بەرزان لە دەستەی سەرۆکایەتی پێشکەش دەکرێتن و وەکو هەر جەنابیش تامەش پێکرد چەند پرۆژە یاسایەکمانەیە خوێندنەوەی دووەم لۆ دەکرێت بە تایبەتی ئەوەی پێوەستە بە ژێر بازرگانیەکان و یاسای وەزارەتی بازرگانی و پیشسازی هەرێمی کوردستان ئەمە بابەتی سەرە چیە؟ بەڵێ چونکە من هەندێک شتم لە بەردەستە پێشنیازی یاسای هەمواری دووەمی یاسای دەستی دەستپاچی هەروە پرۆژە یاسای هەمواری دووەمی یاسای یەکێتی ژوورەکانی بازرگانی و پیشەسازی هەروە پرۆژە یاسای نیشان و مەدالیە لە هەرێمی کوردستانە ئەمانە هەمووی بۆ سپەیە یان بۆ ئامۆرزەیە گومانە هەمووی بۆ بەیانە بەڵام جەنابتان لە بەراپۆرت ئاماژتان بە دەستی دەسپاچ کرد لە بەرەوە پێویستم نەکرد بە پێویستم نەزانین دووبارەی بکەم و بێگومان ئەوانە هەمویان لەناو پەیڕەوی ینی پەیڕەوی بەرنامەی بەیانە کە یەکەم کۆبوونەوەی وەرزی نوێە سپای دەتوانن ئەم خوێنوێت دووەم بۆ ئەمانە هەمویان بکرێت لایەنەکان هەمویان متتەفقن بێگومان لە ناو بەرنمەکەدا هەیە بەڵام لە بروی وتاری سەرۆکایەتی پەرلەمان و سەرۆکایەتی فراکسیۆنەکانشەیە ئەگەر نیان توانی تاوی بکەن لە ڕۆژین داهات و یان کۆبنەوەکە بە کراوی دێڵدرێتیان لە کۆبنەوەی داهات و تاوا دەکرێن باش ڕێککەوتنێک جۆر ڕێککەوتنێک لە نێوان لایەنەکان هەیە لە سەرم بابەتە بێگومانەوانە ینی پرۆژاسانە پێشتە قسانە سەکرا خوێندنەوەی یەکەمیان لۆ کرایەوە ئێستاش خوێندنەوەی دووەمە هێشتان دەنگدان نیە لەسەری ئەگەر چێشە چ لەسەریان هەبی کاتمە یانی قسەی لەسەر بکەن خوێندنەوەی سێم دەنگدان لەسەر دەگرێگەر ناکۆچەکە بی دەتوان چارەسەری بکەم گرنگترین ئەو هەموارانەی بۆن منە لە یاسای دەسی دەستپاتچی ئاکرێت چین بەڕاستی من لەناو ئەو لێژنەیە نیمە ئەوەی بە من گوترا کە قسەی لەسەر بکەین یاسایی چاکسازیە باش بەس یاسای چاکسازی بکەین کە باشە دێنە سەر یاسای چاکسازی سەر یاسای چاکسازی ئەو ئەمەوی هەندێک زانیاریم پێ بدێت لە سەر یاسای چاکسازی بە تایبەت باس لە موچەی پەرلەمانتارانی شەکرا کە ڕێژەکەیان کەمەکرێتەوە بە تایبەت ئەوانەی کە خانە نشین نەکرێن یان ئەوانەی کە 15 ساڵیان تەواو نەکردووە بێگومان نەک دەکرێت کرا چووکە لەو مانگەوە چۆ بواری جەبجێکردنەوە ئێستا بە پێی یاسای چاکسازی ژمارەی ساڵی 2020 ئەندا پەرلەمانەکان و وەزیرەکانیش نابێت موچەی خانشنیان لە سەدا پەنجای موچەی ڕاستەقینیان زیاتر بێت و ئاخر حەدی سەدا پەنجایە و ئەوانی کە خزمەتیانە و خزمەت پێشتریان نیە بە گوێرەی ساڵانی خزمەتیان موچەکانیان پێدرێ بەڵام بەرزترین هەست سەدا پەنجای موچەی ڕاستەقینەی پلە باڵاکانە کە وەزیر و پەرلەمانتاران و لەو مانگەوە چوە بواری جێبەجێکردنەوە ئەمە بۆ خانە نشینیە بۆ خانە نشینیە بەڵێ بێگومان خانە نشینی پلە باڵاکان پێشتریشی لەسەکرای و ناڕەزایەتێک زۆرە بووە لە ساڵانی ڕابردوو کە خانە نشینیان زۆرەوە نادات پەروەرێک هەبوو لەوانەی کە هەندێک لەندا پەرلەمانەکان ساڵانێکی زۆر خزمەتیان هەبوو هەندێکیان گەنج بووینە هیچ خزمەتی پێشتریان نەبوو بە چار ساڵی پەرلەمانی خانە نشینیان وەرگرتە وەکو کەسێک کە 30 ساڵ خزمەتی هەبوو بیان زیاتری هەبوو ئەو نادات پەروەریە لە پلە باڵاکان و پلە تایبەتەکان و فەرمان بەراساییەکانیش بۆ کاری ئەوەی لە ساڵی ڕابردوودا پەرلەمانی کوردستان لە ڕێگای ئەنجومەنی وەزیرانەوە یاسای یانی سەر پێشنیاری ئەنجومەنی وەزیرانەوە یاسای چاکسازی دەربکرێت بە مەبەستی ڕێکخستنەوەی موچە و دەرماڵە و ئیمتیازات و بەخشین و خانشینیەوەش پلە باڵاکان بۆ من ئەگەر 15 ساڵ خزمەتی هەبێت ئێستا موچەی بەڵێ
برسترین پلی دەگات برسترین موچی دەگات 150 کە دەکات 4 میلیون و 200 هزار لەبەر ئەوەی موچی پەرلەمانتار 8 میلیون و نزیکەی 200 هزار کە واتە ئەگەر 150 تاوەر بگری خزمەتی 5 ساڵی کەمتر نەبێت دەتوانێت 2 میلیون و یعنی 4 میلیون و 200 هزار وەر بگری ئەگەر خزمەتی کەمتر بێت بە جۆری ساڵانی خزمەت لوی حساب دەکرێت بە جۆری ئەوەی یاسای تاکساز داتە باشە ناوی هیچ پلە باڵەیەک لە 150 زیاتر وەر بگری باشە تەمەن دیاری کراوە تەمەن خزمەت یعنی هەر تەمەنێک بی ئیدی هەر خانشین دەکرێت نا بێگومان پێویستە 45 ساڵ بی و 15 ساڵیش خزمەت هەبیتن و کاتی خانشین دەبی ئەی ئەگەر ئەمانەت نەبوو بۆنم لەوانەیە ئێستا پەرلەمانتارمان بەئارەزووی خۆت یانی پەرلەمانتار هەیە لەوانەیە ئێستا 36 ساڵ بێ 37 ساڵ بێ تەمەنی پەرلەمانیش لەوانەیە ساڵێکی مابێت ئەگەر ئەو تەمەنی تەواو نەکردبوو 45 ساڵێکە یان خزمەتە 15 ساڵێکی تەواو نەکردبوو بەڵێ ئەوانە ئەگەر بیانەوێت بگەڕێن ئەگەر خزمەتکانە بیان ساڵێک دوو ساڵیانەی پێشتر لە هەر شوێنێکی دەتوان بگەڕێن و سەر وەزیفەکانی خۆیان ئەو 4 ساڵەشیان بە خزمەت لە حزاب دەکرێت بە مەبەستی بەرزکردنەوەی پلە و یعنی علاوە تەرفیە دەتوان بەردەوام تا خزمەتیان دەگاتە خانشین ئەگەر نا کەمترین موچان دەست دەکەی کە نزیکەی 2 میلیۆن دینارێک دەبیتن وازتەگەت وەزیرەکان و پەرلەمانتارەکان خانشین دەکرێت بە بڕی 2 میلیۆن دینار کەم بەڵێ بەڵێ دەستخۆش بۆ بەرز ئەرشەد تەهار ڕاوشکاری ئابووری لە پەرلەمانی کوردستان کە لە هەولێرەوە لەگەڵمان بووی زۆر سوپاس